چۆنی؟ باشە مەمنون سپاس. باشی ئەو لەسەر خەتی سەریع بوو بۆ کێوە ڕۆشتی؟ وەڵا دەڕۆم هەتا ئەو مۆڵی دەچمە تایران. باشە بۆ مۆڵە دەچی؟ یعنی ئەو دوکانە. ئەو دوکانە باشە ناوت چییە؟ دڵدار. دڵدار؟ بەڵێ. ئەو ناوە کێ لێی ناوی کاک دڵدار؟ باپیرم. باپیرە. بەڵێ. دیارە باپیرە دڵداری هەبوو بۆیە تۆی ناوە دڵدار. پێدەچی وەڵا وجا خاوەنی دوو هاوسەر بوو. دوو هاوس یعنی دڵی تەڕ بووە باپیرە. پێدەچیت. دەی باشە ماوە ئێستا؟ نەوەڵا بەداخەوە. دێخوالی خۆش بێ. خوالی خۆش بێ. سپاس دەکەم. بەچی سەرقاڵی کاک دڵدار؟ وەڵا ئیش و کار. ئیش و کار چی دەکەیت ڕۆژانە؟ ڕۆژانە خەریکی یعنی مۆزەفم لە کۆمپانیا. مۆزەفی لە کۆمپانیا. ئیشەکەتان گران نییە؟ ئیشی ئەهلی ناخۆش نییە؟ نانا زۆر باشە. زۆر باشە. ئایبینێ بۆ من ئایبینێ و جەنازانە. یاخوا ئایبینە بێ ئێمەش ئەومانەوێ ئایبینە بێت و گەنجەکانمان هەمویان لەسەر ئیشی خۆیان بن و لەسەر پێی خۆیان ڕاوەستن ئەوە هەموو شتێکە بۆ ئێمە. الحەمدلله. الحەمدلله لە شت ساق بێ. هاتووی چی بکڕی لە فامیلی مۆڵ؟ وەڵا منداڵم لە گەردەهر ئەوها ینی. ماڵ و منداڵی لەگەڵا؟ بەڵێ. دەی باشە وەکو بەخێر. پیاسە بۆ پیاسە هاتن بەخێر بن سەرچاو. داشکانن کراوە هەموو دوکانەکان. بەخوای تازە بە نوێتی هاتیمە ناوی نازانم. دەی باشە. هەتا ئێستا نازانم وەڵا. دەی باشە زۆر چاکە ئیشەڵا سوودمەند دەبن لەو داشکانە. پرسیارێک لێ دەکەم وەڵامەکەت زانی دەبیتە خاوەن خەڵات هەم بازاڕی بکە و هەم دەبیتە خاوەن خەڵاتیش باشە؟ با بزانین دەخۆ. باشە پرسیارەکەمان یەکەمین خوێندنگەی ئافرەتی لە ماڵی خۆیدا کردەوە لە سلێمانی. زۆر زانیاریم نییە وەڵام. باشە اختیارات تێمێ هەڵبژاردن تێمێ پێم خۆشە ببیتە خاوەن خەڵات. حەبسەخانی نەقیب، ڕەوشەن بەدرخان، عادیلە خان. حەبسەخان. حەبسەخان؟ بەڵێ. تەئکیدی؟ هاتە مێشکم و جەنازانم. هاتە مێشکی. بەڵێ. ئەی بەس هاتە مێشکی؟ وەڵامەکەی پێوتین دەستخۆش وەڵامەکە ڕاستە بوویتە خاوەن خەڵات خەڵاتێکمان پێبەن فەرموو لەگەڵ خێزانەکەت بڕۆ لە تێکساس چیکن بە فری نان بخۆ بەبێ بەرامبەر. مەمنون. باشە؟ سپاس. شتێک خۆشمان بۆ باسکە لە کاتی کارکردن بەسەرت هاتبێ. بەخوای شتی خۆشمان نییە چونکە کارکردنی مە لەگەر شۆفێر وەشتانەیە. دایمە شتی خۆش. بەخوای زۆر بە زەحمەت زۆر بەدەگمەن. بەخوای زۆر بینم نیە لەگە نوکتە ئەوشتانە. لەگەڵ چی بینی باشە؟ زۆر یعنی بینم لەگە شتانە باش نییە. باشە سپاس بۆ بەشداریکردن خۆشحاڵ بووین کاتێکی خۆش و خوار لەگەڵ سپاس.